حکومەتی هەرێمی کوردستان دەڵێت لە ماوەی ساڵانی ڕابردوودا 663 میلیۆن دۆلاری بۆ بوژانەوەی کەرتی کارەبا تەرخان کردووە. 63 میلیۆن و 250 هەزار دۆلار لەو بڕەپارەیە بۆ دروستکردنی ئەو وێستگە 400 کێڤیە خەرج کراوە کە ڕۆژی یەکشەمە بە ئامادەبوونی بەرپرسانی حکومی کرایەوە. بەرپرسانی حکومەت هیوایان لەسەر وێستگە کاڵ چنیوە بەوەی بتوانێت چارەسەری بە فێڕۆچوون و بارزۆری و نەگەیاندنی کارەبا بکات لە سنووری پارێزگای سلێمانی. ئێمە دەزانین لە کەرتی کارەبادا کێشەی جددی هەیە. نەتوانراوە وەکو پێویست بەرنامە و پلانەکان جێبەجێ بکرێن. ترتام پروژه لشاری سلیمانی وزگی 400 کیوی بازیان که دروست کراوە ئاستی گواستنەوەی کارەبامان لە 132 کیلو ڤۆڵت و برز بۆ 400 کیلو ڤۆڵت که ئەمە توانایەکی زۆر زیاتر ئێمە توانین بە واسطی ئەم وێستگەیەوە هەموو توانای بەرهەمهاتووی وێستگەی غازی سلیمانی که بە وێستگەی ماس ناسراوە نقل کین بۆ پارێزگای سلیمانی. بۆ چارەسەری کەمی کارەبا بڕیارە وەزارەتی کارەبای هەرێم لە سێ هەفتەی داهاتوودا لە دوو شوێنی دیاریکراو لە ئاسنووری پارێزگای هەولێر و سلێمانی دەست بکات بە دانانی پێوەری زیرەک و گوژمەی پرۆژەکەش 300 میلیۆن دۆلارەوە ئەگەر هەیە لە ماوەی نزیکەی 18 مانگدا تەواو بکرێت. پێوەری زیرەک ئێستا نەچۆتە بواری جێبەجێکردنەوە لە هیچ شوێنێ. ئێمە لە ماوەی دوو هەفتە سێ هەفتەی داهاتووە دوو مەوقعمان دەستنیشان کردووە، یەکێک لە هەولێر، یەکێک لە سلێمانی. دەستەکەین بە دانانی ئەو پێوەرە زیرەکە. ئێمە بە تەمان میلیۆنێک و 500 هەزار بەشدار بوو کە هەمانە هەمووی پێوەری زیرەکی بۆ دابنین. دوورنیاکردنەوەی وێستگەکەی بازیان بە هەمان دەردی پرۆژە بەڵێنەکانی حکوومەتی هەرێم بچن و کاریگەریان لەسەر قەیرانی کارەبا نەبێت و زیاتر وەک بانگەشەی هەڵبژاردن بەکاربهێنرێت. ئەم وێستگەیە دارای وێستگەیەکی ناوەندیە، هیچ پەیوەندییەکی بە بەرهەمهێنانی کارەباوە نیە و تەنها پەیوەندی بە گواستنەوەی وزەی کارەباوە هەیە. و لە بوارەکەی خۆشیدا کە ئەم وێستگەی ئەمڕۆ کراوەتەوە نەکەوتووەتە ئیش و وەکو هەمان ئەو پرۆژانی کە لە ساڵانی ڕابردوودا بەردی بناغەیان دانراوە بەڵام هیچ جەدوایەکی نەبوو. ئەم وێستگەیەش لە ئێستادا هیچ جەدوایەکی نیە پەیوەندی بە زیادکردنی کارەباوە نیە و تەنها بڕی یەک ئەمپێر کارەبا بۆ هاوڵاتی زیاد ناکا. دیارە ئەوەی کە ئەمڕۆ کراوە دیسانەوە لە چوارچێوەی هەڵمەتی هەڵبژاردندایە. کارەبا قەیرانێکی بەردەوامی هەرێمی کوردستانە و هەرچەندە پێشتر حکوومەت بەڵێنی چارەسەرکردنی داوە، بەڵام ڕۆژ لە دوای ڕۆژ قەیرانەکە قوڵتر دەبێتە و لە هەردوو وەرزی هاوین و زستاندا پێدانی کاژمێرەکانی کارەبای نیشتیمانی لە پەنجەکانی دەست تێپەڕ ناکات. ئاری لوقمان، نێردراوی KNN، ناحية تجربة.